ئێستا دیزانی ئەنتی ڤایرۆسەکە دەکەین بە زمانی ڤیژوەڵ بێسیک بە شێوەیەکی خێرا چەند ئامڕازێکمان پێویستە کلیکی لە ڕاست دەکەین لەسەر تول بۆکسەکە کۆمپۆنێنت دەترازێن ئامڕازەکان مایکرۆسۆفت داتا باوند گرید کۆنترۆل 5 ئامڕازەمان پێویستە دواتر مایکرۆسۆفت تابت دایالۆگ ئەم ئامڕازەش بۆ جوانکردنی ئیشەکەمان ئەپلایان دەکەین ئازەن ئامڕازێکی دیکەشمان پێویستە مایکرۆسۆفت ویندۆز کۆمۆن کۆنترۆل ئەم ئامڕازە دیاری دەکەین دواتر ئەپلای کلۆز دەکەین ئێسایزەن ئامڕازەکان یەکەم جار ئەم ئامڕازی تاب کۆنترۆڵە بە شێوەی تاب دەرەکەوێت کلیکی لای ڕاستەکەین لەسەری دواتر دەچینە بەشی پرۆپێرتی لێرە لە پرۆپێرتی سێ تابمان هەیە تاپی ژمارە سفر لێرە ناوی دەنێین سکان تابی یەک ناو دەنێین ئاد نیو ڤایرۆس ناوی ڤایرۆسی نوێ ئیزافە دەکەین نووسراوە تاب کاونت ژمارەی تابەکان ئێمە دوو دانەمان پێویستە دوای ئەپلای دەکەین ئێستا سکانمان هەیە لەگەڵ ئاد نیو ڤایرۆس دواتر دەتوانین ئۆکەی بکەین دەچینە سەر ئەم تابەیان کلیک دەکەین ئەزان ئامڕازێکمان پێویستە پرۆگرس بار بۆ جوانکردنی ئیشەکەمانە لەسەر تابەکە دایبنێین بەم شێوەیە دواتر ئاد نیو ئامڕازی داتا باوند گریدەکەیش لێرە دادەنێین کە دەچێت خشتەی زانێریەکانمان پیشان دەدا کە لەناو داتا بەیسەکەیدایە دواتر ئامڕازێکی داتاوانمان پێویستە بۆ ڕبتی کێنە داتا بەیسەکەەوە ئامڕازی داتاوان بۆ بەکار دێ ئێستا لێرە داتا بەیس نیم ناوی داتا بەیسەکەی دیاری دەکەین ئۆپن دواتر ڕیکۆرد سۆرسەکەی ڕبت دەکەینە ناوی ڤایرۆسەکە کە ناوی ڤایرۆس نیم بوو کلیکی لەسەر دەکەین دواتر کلیک لەسەر ئەم ئامڕازە دەکەین داتا سۆرسەکەی ڕبت دەکەین بە داتا وانەوە داتا سۆرس داتا وان هەڵدەبژێرین دواتر کلیکی لای ڕاست دەکەین ریتریڤ فیلد دیاری دەکەین ئۆکە ببینین یەک فیلد دەرکەوتووە ئەزان کلیکی لای ڕاست پرۆپێرتی هەیەمیش ئەڵۆ ئاد نیو ڕێگە بدە زانیاری زیاد بکە ڕێگە بدە زانیاری بسڕێتەوە فۆنتەکەشی لێرە دەتوانین گەورەتر پیشانی بدەین بۆڵد ئەپلای دوو بۆتۆنیش ئیزافە دەکەین لە کاپشنی ئەو بۆتۆنە دەنووسین دلێت لە کاپشنی بۆتۆنی دووەم دەنووسین ئەپدەیت واتە سەیف لێرە ئایزان ئەم ئامڕازە ئەگەر بمانێت دەرنەکەوێت ڤیزەبڵەکە یەکەین بە فۆڵس ڤیزەبڵەکەین بە فۆڵس بۆی لە کاتی ڕەنکردنە دەرنەکەوێت ئێستا سەیڤی دەکەین ڕەن ئۆکە ببینین هیچ داتایەکی تێدا نیە بەڵام ئێمە لێرە دەتوانین خۆمان داتا زیاد بکەین مۆان دۆت ئێکس ئی کلیکی لە خانەی دووەم دەکەین ئۆتۆڕەن دۆت ئینف مۆان دۆت ئینف بۆرە منە ئەم سێ دانە ئایزان ئێستا ئەگەر دای بخەین بیخێنە کار وەکە بینی سێ ناوی ڤایرۆس ئیزافە بوو بۆ ناو داتا بەیسەکە